من ئەڵێم پەپولەیەک فڕی بە باڵی سەوز و سوورەوە، من ئەڵێم گوڵێ بەدەم شنەی شەماڵەوە بزەی بزووت، تۆ ئەڵێی چ بوو پەپولەیەک فڕی، یاونە سوورە گوڵ زەردەکەوتە لێوی ناسکی. من ئەڵێم هەتا هەتاویە دەوری جوانیە، ئەمڕۆ گەر هەتاو کەسیرەیە نەماوە ئاگر و گڕی، مێرگی ئاسمان بە سوتماونی هەوری لۆکەی نەزۆک پڕ لە خاڵ و قۆپەنە، جەنگەڵێک کە جێژوانی پۆلە پۆڕی باڕیە، جێگەمۆڵی کەمتیار و گورگوڕێویە، شۆڕەبی کە بۆتە داوری چاوکی بێنە شەوشنە، زەل کە گەر تەیاوری تیر و قۆشەنە. خۆشەویستەکەم لە پەنجەرەی نیوەتاوکی بوومە لێڵەوە، چاوی من لە دیمەنی کچی بەیانیە، لە حەنجەرەی زەمانەوە گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزە وردەکانی کانیە. باسی شەو مەکە نەشاو یەریشەوم، باسی شەو مەکە نەشاو یەریشەوم، باسی خەو مەکە لە لای هومێدێکەوە فێرە سەرڕەوم، بەو دەمەت کە بۆنی سەد بەهاوری لێوە دێ، بۆنی دەشتی بەختیاری باوەشی چیایی بەدەستی با بە گوڵچناوی لێوە دێ، بۆنی سەرسەکۆی بە کاگڵی بە ئاو پژاوی لێوە دێ. پێم مەڵێ کە داکەوم، پێم مەڵێ کە ئاڕی زاڕی شەو چاوی بێخەوی چڕە، پێم مەڵێ نەهاتنەوە ئەوەی کە چوون مەگری بۆ خەساری بێگەڕانەوە. ڕێگەمان دوور و سەخت و قاقڕە. خۆشەویستەکەم ئێمە نوێنەری خەباتی ڕۆژهەڵات، ڕۆژهەڵاتی سووری ئاگرین، فێر نەبووین بەزین و دابەزین، ڕا نەهاتووە چاوی قارەمانی کورد بە شەو نمیگرین. خۆشەویستەکەم لە پەنجەرەی نیوەتاوکی بوومە لێڵەوە، چاوی من لە دیمەنی کچی بەیانیە، لە حەنجەرەی زەمانەوە گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزە وردەکانی کانیە، گوێم لە زەمزەمەی زوڵاڵی خیزە وردەکانی کانیە.